زۆر گەرمە زۆر، ینی بێحەد بێحەد. چیۆ والله دەرێ مەنزەری بخارەوە چیۆ، خوایە زۆر شکر، ینی بە جدی نەوعەکە بە جدی چیۆ گەرمایە، ینی بە جدی گەر ناسک بی لەو گەرمای زۆر زۆر ناخۆشە. سەرێک لەوانە ئەمن ئا دەمەشە ئەوانە مامۆستایتەوە لۆ لە ناسکیان لەوانە بچمە بەر خۆرە، لەوانە ببورێمەوە. ئەرێ وڵا ئێستا ناسکیان دەکشیشیە ناخۆشە بە جدی، مواسەفاتی ناسکی زۆر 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 ئیزعاجە، بێزارکەرە. داوگەڵ ویستمان بە قوربانتان دەزانم زۆر ناسکی تێدایە، وەکو من بێزاری دەردەبڕێ لەم گەرمە. حەقی خۆتان ئەمش لە هەمان حاڵەتین گۆداوم بە جدیانی، حاڵەتەکی زۆر دەگمەنە، 5% خەڵکەوە، باقیەکەی احتیادێ گەرما بی سەرما بێ ئەوان تحمل دەکەن، پێستیان بە قوتە، یعنی کو بڵێ مهاڕیانە. بەس ئەمە نیتمان، یعنی بە جدی ئەمە زۆر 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 ناسکین لەوێ بەگە ناگرین. ڕۆشتی زۆڵای خۆزگەم بە خۆت بە قورعان مامە ئەم ناسکم ناسک بریا و چ ئاگرم تێ سلام. سەلام و باب کە دەستی ماسەکەم حرمەتم لێ هەیە. مامە ئەم ئەچبەم دەری ئەم بەو ناسکی خۆما ئەوانمە بوویتە سوخدا، ئەوانمە بوویتە سوخدا زیارە میتێدامە سوورەی بێخێ تەماشای دەستی ماچەکەم سوکە خۆم یا. بەس واز لەوەی بینێت گەرمای ئەوێت نەدیتیە. گەرمای دوبای وەڵا والله. بە گەرمای کاکە ناسکم ناسک. چه بە قورعان دەرەجە حرارە سێ قاتی گیرێ، سێ قات. بە قورعان. بوو خوای ئەدبینمەوە ئەگە بە ڕۆژ زەلام لە پێوە حەوا. زیزم دەترسێم دیسان شێر و چم ناسک بەرا دنیا دەخوارد و زین ئەخۆ چم ناسک بازی زۆ. نا شێرۆ ناسک نییە، شێرۆ توندا. توندا ناکاکە، ئەم باس ژیانی خۆم دەکەم زیزۆ بکە بزانام ساخ. ئەمە یەک، ئەمە دوو. کورە مستەمری خوا دەست ناو شتۆکانەیە. باش کاکە. هەر ما لە ناویەکە. بەشەر کە تەواو نەبی بێزار بۆ لە خۆ لە شێر. تایرە تایرەش دروست کەم، دروست کەم، دروست کەم، تایرەش دروست کەم. بەس نا خۆمان پێ هیچ نەدەبێت. ڕۆژ ڕۆژ بێ ئەمە نادرە ڕۆژ ئینشاءالله مەلای ماچ کە. وەڵا ئەوڕۆ لە گەرمی مەدرم بە هیچ خۆش نییە. خات خات. هەندی بێ ئەمەل کردی، هەندی بێ ئەمەل. ئەوە نای ڕۆژ بێ ئەمە لە هیچ ئەمەلی بە دنیانی ما ها. بۆ لێر دانیشتی. ئەی مامە دەورە سە ئێرە دایشە چ دێکەم. هەدەچینەوە لەکنەوە ژیانەوە. والله وەنیە یعنی دەرێ لۆ لۆ بچینە دەرێ دێینەوە ها. ئەوە لێی داوە، ئەوە لێی داوە، ئەوە لێی داوە. ئەمن دەرێم تەواو نییە. لۆ لۆ تاوانی لۆ، یعنی ئەگەر زەوت خۆش بی تاوانی نا لەکنەوە شتیوانی. لەکنەوە شتیوانێ نابی زەو دەبی. وەڵا. ئەمان. لۆ بگری. مەلای ماچکە. کاکۆ کاکۆم بەجد دێنم کاکۆ، کرە کاکۆ جا لە دووری من حەیرانی برێ. کاکە دوعای خێر لە بۆ مەلا بکەن، ئینشاءاللە بە سەلامەتی دەچی، بە سەلامەتی دێتەوە. قوربان. بە خۆ یەک ئەستێرەی ئەوەندە زەرد. سەر عەلی زیوە لۆ داتیا. واز بێن لە ناوەندی تورکیا لۆ داتیا. چلو هینای. برادر چ پەیوەندی بە توێ؟ کجیان کوڕ؟ کوڕ هینای. وەڵا درۆیە. خوای کوڕ هینای. هەی درۆزن عەلی جوانە خوشیە چ نایچە. کوڕە هینای تۆ چ میرانی؟ ئا تەمەنی میرانی. نا وەڵای درۆیە، وەڵای ئەو بەی کوڕان ناچێ ببورە. من ڕەوەز دەرم باکەش. زۆر کەم لە دەست نییە. ئەوە؟ ئەتی چی لێی؟ ئەم چلۆینە وام شێرۆ. ئەو من کەنجێ. شێرۆ بە قورعانەوانێ ها. نا نا ئەوە نەینە مامە. وەڵا وەرە بپسێنن بێم نەتەمە من. بێ منەت نینە. ستایلی کچانە. بەردە. نا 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 ئەوە شێر کورە کورە کورە. وەڵا شێرۆی برامی لایەوە. شێرە نەینە، شێرە ئەمە بوویمە؟ ئەمە بوویمە؟ کورە کوڕی نازانم چ دەرێ شێرۆ یعنی شێرۆ. کەری لە تورکیا لۆت نەکڕی مەدی. چامە چخێنە، چامە چخێنە. ئەمن چاوم چقاندیا؟ چامە چخێنە. بە پێندرێ سەی وەبرێ دەی. ئەمن نیمە لۆم لە منداڵ. ئەمە لۆ بکەن ئێ وەڵڵاهی شێرۆی نای بۆ خوایە تورکیای بس با بس بس ئەمە دەچێ ئەوەی ملە چی نای؟ ئۆ نای چێ لێ نووسرا؟ با ئەوەی دیار نەبی. ناو نییە مامە موچی قسەی مەکە. کا نایچە نایچە. ناو نییە والله. ئێ ڕا ڕا. ناو نییە والله. چیە شێرۆ شێرۆ. میس یو. میس یو ئای دەمرم میسوس دەکات. کورە برۆ ناو دەبەی زۆرە دەرێ ئەگە پیاو بی دەچی. میس یو. وەڵا ئەگە پیاو بی دەچی. وەڵا ئەگە پیاو بی دەچی. وەڵا ئەگە پیاو بی دەچی ناو دەبەی. هذا من رسمك تبي تعالي وبري لبدري من لبدري من. تاورا. وەڵا ئەگە پیاو بی دەچی. نا نا هانیە نا. دەی. بەندێک دەی لێ ڕابا بسوورەتە داولە. زێ تو برێ دەی. لەکوێ دەڕەوە؟ زوو بە دەی. هەروای دەڵم دەی تەزێنم بەو قورعانە ناوی ناینم. هەر وەک دەمەسەی لپ تپ دەستمە لێ دەی دەترازم. سەعادە وازێ شێ زامەنێرە بەخۆم دێمە شێر و لە زەوم مەدا کە لە کردە تەسە شرم. ئەها بژی ڕەش. ئەها. ئۆ لێرە راتە. برایەکە. يلا. والله لما والله لما. ئەمەی قاعم قاعلی دم نابی نا. برێ کورە. یاوە بردم چیان برێم. وای پێ دادەکەم دەشزین دەکەم کابرێ دەی. وبتهديد حەبارە شوز بە هەر حەبا دەخۆم. ئازە کوڕینە وازە گۆرانی مۆرانیان بینن. دێ یاڵا. شعری دەرێنەوە جا. شعری چ کوڕم بابە ئەمن دەڕۆم لێرە باشە ئەحمەد عەلی ئەتوو کورە بێ ئەمەلی سایانی کێ بگرە ئێ بە ئاخری ڕۆژانی خۆتان بەڕێ دەکەن مەزرعەیە مارەیە سپلیندۆرە تەواو باشە ئەم بێ ها؟ ئەوە ئەوگەنێ خەونی باش دیتێ الله درێ پشی لێ ڕەشە. ئێ برام. تەواو باشە بابە ئاگاتان خۆت چ دیت بابە ئینشاءالله دێتەوە ماگەنێتەوە چیا لە ڕەجە تەلیمەدا. ئەوە لۆ لاتە. والله تەلەفۆنێکی لا ڕەنگ و ڕوخساری گۆڕا. ئۆ گەڵبشی پێوەیە. هۆشەنگە هۆشەنگ. هۆشەنگ نییە کاکە خۆ من چێل نینە. ئەمە شەنگ شەنگ. ئۆ شەنگ چی دێ؟ پەنجەرە دانایە. پەنجەرە چێ؟ والله هۆشەنگە. شەنگ. خوا تۆ بە. پیاو ما لە مارێ نییە تەلەفۆنی قەپاڵ. بەربا.